بەردەوام دەبین لە ڕۆنیا پێکەوە وەی کە باسمان کرد، باس لە تەوەرێکی گرنگ دەکەین کە هەمیشە لە بەرنامەی ڕۆنیا جێی باس و خواست بووە و هەروەها بە گرنگیەوە لەو تەوەرەمان ڕوانیوە و لە ڕەهەندی جیاوازیشەوە باسمان کردو کە ئەویش تەوەری ژینگەیە کە ئێستا بێگومان یەکێک لە کێشە سەرەکیەکانی باشووری کوردستان بە دیاریکراوی و هەر چوار بەشی کوردستانیش بە گشتی پرسی ژینگەیە و هەروەها ئەو مەترسیانەی کە لە بەردەم ژینگەیە. هەم باسی ژینگە پارێزی دەکەین، باسی کۆمەڵێک چالاکی و بابەتی تری پەیوەندیدار بە ژینگەوە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز سەروەر قەرەداغی، چالاکوان و ڕۆژنامەنووسی ژینگەی و هاوکات بەڕێوەبەری ڕێکخراوی سروشتی کوردستان. بەڕێز سەروەر بەخێر بێن. بەخێر بێن. بەیانیتان باش. زۆر سپاس. ڕۆژی ئێوە باش. هەمیشە بن. هەر بژین. سەرەتا با لەوە دەست پێ بکەین، بێگومان لە بەردەوامی بەرنامەکەیە لەسەر ئاڵنگاریەکانی بەردەم ژینگە و ئەو کار و چالاکیە جیاوازانەی کە ئێستا لە باشووری کوردستان بۆ ژینگە بەڕێوە دەچێت قسە دەکەین، بەڵام حەزەکەم لە سەرەتاوە بۆچوونتان بزانین دەربارەی ئەوەی بەداخەوە ئێستا لە هەر چوار بەشی کوردستان دارستانەکان بەردەوام ئەسووتێن، جا بەهۆی ڕووداوی بەداخەوە کەمتریان بۆی ڕووداوی سروشتیەوە، زۆتریان بۆی بۆردومان و داگیرکاری و سووتاندنی بەئەنقەستەوەی و هەروەها کۆمەڵێک بابەتی تری وەکو هەڕەشەکانی بەردەم ژینگە. بە گشتی حەزەکەین لەوە دەست پێ بکەین کە با بزانین هەڵسەنگاندنی ئێوە یا ڕوانینی ئێوە بۆ دۆخی ژینگە بە گشتی لە کوردستان چۆنە بێت؟ بەڵێ دەستان خۆش بێ بۆ ئەم بەرنامەیە. من سەرەتا ئەمەوێ ئەوە ڕوون بکەمەوە بۆی لای بینەرانیش ڕوون بێت. ئێمە دوو هۆکاری سەرەکیمان هەیە یان دوو لایەن هەن کە ئەبن بە هۆکار بۆ تێکدان و شێواندنی ژینگە کە هۆکارێکیان سروشتیە هۆکارێکیشان مرۆییە. بەڵام هۆکارە سروشتیەکان کەمترن، ئەوەی کە ئێستا ئەمڕۆ زیاتر بەربڵاوترە هۆکارە مرۆیەکانە. لە نێوان هۆکارە مرۆیەکان و بەتایبەتریش لە نێوان ئەو با بڵێین کوردستانی گەورە و بەشەکانی کوردستانە، ئەویش هۆکارە مرۆیەکان دابەش ئەبێ بۆ سەر دوو بەش، بەشێکیان دەرەکیە بەشێکیان ناوخۆییە. ئەگەر ئێمە تەماشا بکەین ئەمڕۆ لە هەموو بەشەکانی کوردستان دەستدرێژی و پێشێلکارییەکی گەورە دەرحەق بە ژینگەی سروشتی و ڕەگەزە ژینگەکانی ئاو و هەوا و خاک بەڕێوە ئەچێت. ئەگەر تەماشا بکەین ئەمڕۆ دەوڵەتی تورک لە خاکی باکووری کوردستان و هەروەها لە باشووری کوردستان دەستی بە بڕینەوە و لەناوبردن و دەستدرێژیکردن بۆ سەر دارستانە سروشتییە خۆڕسکەکان دەست پێکردووە کە ماوەی چەندین ساڵە بەردەوامە. ئەو درەختانەی کە هەیە تا تەنانەت لە ڕۆژئاوای کوردستانیش بە هەمان شێوە لە عەفرین بینیمان کە درەختە زەیتوونەکانیان بڕیەوە ئەوانەی کە بە تەمەن بوون کە تەمەنیان سەدان ساڵ ئەبوو ئەوانەیان دزی و ئەوانی تریشیان کە بڕیانەوە ئەیکەن بە مێز و کورسی و دووبارە ئەینێرنەوە ناو بازاڕەکانەوە. و تەنها بەس بڕینەوەی دارستانەکان نییە، بەڵکوم ئەو هێرشە یەک لە دوای یەکانەیە بە تایبەت لەلایەن دەوڵەتی تورکیا و ئێرانیش بە هەمان شێوە کە دواتر باسی ئەکەین بەردەوام بۆ سەر خاکی باشووری کوردستان هەیە و لە ئەنجامی بە تایبەت لەم وەرزا کە وەرزی هاوینە بۆ خۆتان دەزانن کە ئاگرەکەوێتەوە بەهۆی ئەو بۆردومانانەوە و زیانێکی زۆر زۆر بەر ڕەگەزە ژینگەکانی ئاو و هەوا و خاک ئەگەیەنرێ و هەروەها بیرمان نەچێ بەکارهێنانی چەکی کیمیایی کە بەتایبەت لە ساڵی ڕابردووە بە ڕێژەیەکی زۆر زیاتر لە نزیکەی 333 جار چەکی کیمیایی بەکارهێنراوە. چەکی کیمیایی لە ڕاستیا تەنها بەس مرۆڤ ناکوژێ. چی ئەکوژێت؟ یانی تەواوی ئەو زیندەوەر و بوونانەی کە بە چاویش مرۆڤ ناتوانێ توانای بینینی نییە ئەوانەش لەناو ئەبا و بە هەمان شێوە ئەو خاکەی کە هەیە ئەو خاکەش ژەهراوی ئەکات و ئەو بەروبوومە کشتوکاڵیانەی کە هەیە بە هەمان شێوە و بە تایبەتر لە ناوبردنی دارستانە سروشتیەکان کە بەهۆی ئەو ئاگرانەی کە ئەکەوێتەوە و هەروەها هێرشی درۆن یانی بینیمان لە چەند ڕۆژی ڕابردووە کە هێرشی درۆنی لەلایەن دەوڵەتی تورکیاوە بۆ سەر خاکی باشووری کوردستان و بۆ مەنتیقەی پێنجۆن و کۆمەڵێک ناوچەی تری جیاواز جیاواز کە بەپێی ئەو ئامارانەی هەیە تەنها لە یانی لە سەرەتای ئەم ساڵەوە تا مانگی شەش سوپای تورکیا 833 جار هێرشی بۆ سەر خاکی باشووری کوردستان ئەنجام داوە، تەنها لە دوو ڕۆژی سەرەتای ئەم هەفتەیەدا 27 جار بۆردومانی کردوون بەپێی ئاماری ڕێکخراوی CPT کە بڵاویان کردوێتەوە. و دیارە هێرشەکانیش بەردەوامێتی هەیە و جگە لەوە ئەبینین بۆ نمونە لە ڕۆژهەڵاتی کوردستان کە ئەو ئاگرانە بە شێوازی بەردەوام تەشەنە ئەسێنێت بە تایبەت لە ماوەی ئەم چەند هەفتەی ڕابردووە و زۆرێک لەو دارستانانە بە تایبەت زاگرۆس و ناوچە کوردیەکان یانی ئەتوانین بڵێیت پلانێکی بەربڵاو هەیە بۆ لەناوبردنی دارستانە سروشتیە خۆڕسکەکان لەو ناوچانە و لەوێش کۆمەڵێک ئامار هەیە یانی ئەبینی لە چناری مەریوان لەوێ بە هەمان شێوە دارستانەکان سووتاون لەسەر پێڵی زەهاو سێ حاڵەت هەبووە و لە ئیلهان چوار حاڵەت هەبووە و لە کامێران سێ حاڵەت هەبووە لە پاوە نزیکەی هەشت حاڵەت هەبووە یانی لێرە بۆ نمونە جارێک کە کۆنترۆڵ ئەکرێت بۆ جاری دووەم و سێیەم و چوارەم و چەندین جارە ئەبێتەوە کە ئەمان لە ڕاستیا جێگەی پرسیارە جێگەی هەڵوەستە لەسەر کردنە بۆچی ئەم ئاگرانە بە شێوەی بەردەوام تەنها لە یەک ناوچە و لە یەک شوێنا کە ئەکوژێتەوە. کۆنترۆڵ ئەکرێت لەلایەن بزوتنەوەی ژینگەیەوە، لەلایەن چالاکوانە ژینگەیەکان و لەلایەن خەڵکی ئەو ناوچانەوە کۆنترۆڵ ئەکرێت، بەڵام دووبارە ئەم ئاگرانە هەم دیسان دەست پێکاتەوە. کێن کە دەستیان هەیە لە دروستکردنی ئەو ئاگرانە؟ و هەروەها لە کرماشان چوار حاڵەت و لە چەندین ناوچەی تری ڕۆژهەڵاتی کوردستان بە هەمان شێوە دارستانەکان بەرەو سووتان و لەناوچوون چوون. بەڵێ بەڕێز سەروەر، ئەگەر بە دیاریکراوی بێینە سەر باشووری کوردستان بە گشتی زۆر سپاس بۆ خستنەوەی ئامارانە گرنگ بوو لەسەر ئاستی کوردستان، بەڵام بە تایبەت لەسەر باشووری کوردستان قسە بکەین. دیارە بێگومان کۆمەڵێک کێشە و ئاڵنگاری جیاواز هەیە لە بەردەم ژینگەی باشووری کوردستان کە دواتر لەسەر بە گوێری کاتی بەرنامەکە دانە بە دانە لەسەریان قسە بکەین، بەڵام با بە گشتی لەسەر ژینگەی باشووری کوردستانیش قسە بکەین. ئایا ئەو کێشانە، ئەو مەترسیانە یاخود هەڵسەنگاندنی ئێوە بۆ ژینگەی باشووری کوردستان لەسەر چی؟ دیارە ئەم یانی ڕۆژ لە ڕۆژ دۆخی ژینگە لە باشووری کوردستانا بەرەو خراپتر هەنگاو ئەنێت و ئەبینین یانی ئەوش کۆمەڵێک هۆکار هەیە. لە ڕاستیا ئێمە پێویستیمان بە ناوەندێک هەیە یان سەنتەرێک هەیە بۆ ئەوەی کە بتوانێت هەڵسەنگاندنی ورد و هەڵسەنگاندن بکات بۆ هەم چاودێری و هەم هەڵسەنگاندن بکات بۆ دۆخی ژینگەی باشووری کوردستان کە لە ڕاستیا ئەمەمان نییە. بەڵام لەسەر دەرەنجامی زیادبوونی ئەو کێشە ژینگەیانە یان هۆکارەکانی پیسبوونی ژینگە لە باشووری کوردستانا ئەتوانین بڵێین دۆخی ژینگەی کوردستان بەرەو دۆخێکی خراپ هەنگاوەنێ. یان ئەگەر ئێمە ئەگەر ئێمە بێین بۆ نمونە باسی بکەین یەکەم یەکێک لەو کێشە گەورە و بەربڵاوانە دەرهێنان و گواستنەوەی نەوتە. یانی ئەبینیت کە بۆ نمونە پاڵاوتگەکان یاخود کۆمپانیاکانی دەرهێنانی نەوت کاتێک کە نەوت دەرەهێنن و زۆر جار ئەو ئامارە لە عێراقیشا کە بڵاوەکرێتەوە بۆ نمونە ئەوترێت لە فڵان مانگا ئەوەندە ملیۆن بەرمیل نەوت هەناردە کرا یانی تۆ چەند بەرمیل چەند ملیۆن بەرمیل نەوت هەناردە کرد ئەوەندەت بەرمیل ئەوەندەت ملیار بەرمیل ئاو پێویست ئەبێ بۆ ئەوەی بیخەیتە شوێنی ئەو نەوتە. واتە تۆ لە بەرامبەر هەناردەکردنی نەوتەکە لە بەرامبەر ئەوە ئەبێ تۆ ئاو بخەیتەوە شوێنی، چونکە تۆ پاڵەپەستۆت پێویستە کە ئەمە یەکێکە لەوانەی کە زیانێکی گەورە گەورە بە با بڵێین بە پرسی ئاو ئەگەیەنێ کە لە کاتێکا ئەگەری دروستبوونی جەنگی جیهانی سێیەم لەسەر ئاوە. و بیریشمان نەچێ کە من لە خاڵی یەکەم بیرم چوو دروستکردنی ئەو بەنداوانەی لەلایەن هەردوو دەوڵەتی ئێران و تورکیا و ئەو تونەیلە ئاویانەی کە دروست کراون لەلایەن ئەو دەوڵەتانەوە کاریگەری لە ئێستا کاریگەریەکانی لەسەر ئاوی عێراق و ئاوی هەرێمی کوردستانیش دەرکەوتەوە بینیمان لە قەڵادزێ بەتایبەت لە ماوەی ساڵانی ڕابردووە کاتێک کە بەنداوەکەیان گرتەوە خەڵکی لەوێ ئاویان نەما بۆ خواردنەوە و بەتایبەتریش کە کاتێک عێراق ڕووبەڕووی گۆڕانکاری کەش و هەوا ئەبێتەوە و ئێستەش ڕووبەڕووی بۆتەوە کاریگەریەکانی دەرکەوتووە، بەشێک لە خوارووی عێراق بەتایبەت لە بەسڕە و ناوچانی تر ڕووبەڕووی کۆچی ژینگەیی ئەبنەوە، ئەم کۆچە ژینگەیە بەرەو کوێ ڕووئەدات؟ بەرەو ئەم ناوچە کوردیانە ڕووئەدات، چونکە لێرە دارستانی سروشتی هەیە کە تا ئێستە بەشێکی یانی پارێزراوە بەشێکی تریشی لەناو چووە کە من دواتر لە ئامارەکانا دێینە سەری و لە هەمان کاتا ئەو خەڵکانە بەرەو ئێرە کۆچ ئەکەن چونکە لێرە سەرچاوەی ئاوی هەیە. و هەروەها دارستان هەیە، ڕێژەی بارانبارین تا ڕادەیەک زۆرە بە بەراورد لەگەڵ خوارووی عێراق کە ئەمە یەکێکە لەو کێشە گەورانەی تەنانەت جیهان و بەتایبەتریش عێراق لە داهاتووە ڕووبەڕووی بێتەوە و پێویستە باشووری کوردستان خۆی بۆ ئەم دۆخە ئامادە بکا و بتوانێت ئیرادەی ئەم دۆخە این بکات یانی ئیدارەی بدات. و ئەوەی کە باسم کرد کێشەی سەرەکی دەرهێنانی نەوتە و هەروەها گواستنەوەی نەوتە بەتایبەت لە ڕێگەی تەنکەرەکانی گواستنەوەی سووتەمەنیەوە کە ئێمە بینین ڕۆژانە و تەنکەرانە ئەگوازرێتەوە کە کەس نازانێت لە ڕاستیا داهاتەکەی و سەرچاوەکەی بۆ کوێ ڕوات. بەڵام ئەمانە زیانێکی زۆر زۆر گەورە بە ژینگە ئەگەیەنن. تۆ بینی تەنکەرێکی گواستنەوەی سووتەمەنی نزیکەی 36,000 لتر نەوت هەڵەگرێ. بینیمان لە یەک دوو هەفتەی ڕابردوو لە قەزایەکی وەکو دەربەنیخانە کە تەنکەرێکی گواستنەوەی سووتەمەنی وەرگەڕا و ئاگری گرت و ئەمە تەنها لەیراناوە نییە بڵێی تەنکەرێک ئاگرە گرێت و ئیتر دەڕوا بە ڕەگەزی هەوا و ڕەگەزی هەوا پیس کرد و تەواو هەر ئەوە نییە بە تەنیا. ئەم تەنکەرە کاتێک کە وەرئەگەڕێت ڕاستەوخۆ نەوتەکەی ئەڕژێتە سەر خاک، ئەڕژێتە داغڵی ناو ئاوەڕۆکان ئەبێت و لە ئاوەڕۆکانەوە داغڵ بە ڕووبارەکان و سەرچاوە ئاویەکان ئەبێت کە ئێمە ڕووبارەکانمان سەرچاوەی ئاوی پاکژن بۆ خواردنەوەی مرۆڤەکان و لە هەمان کاتا ئەبینی کاتێک کە داغڵ بە خاک ئەبێت کاتێک کە تیشکی خۆر لەو خاکە ئەدا بە هەمان شێوە بە هەڵمبوون دروست ئەبێت کە مێکێکی ترە لەو ئەوەی کە کاریگەری لەسەر زیندەوەرەکان و کاریگەری لەسەر مرۆڤەکانیش دروست ئەکات و بە هەمان شێوە کاریگەری لەسەر ئاوی ژێر زەویش دروست ئەکات. و بەهۆی دروستبوونی ئەو ئاگرەشەوە کە هەیە ڕووبەرێکی زۆر لە دارستان و پاوان و درەخت ئەسووتێت کە ئەو ڕۆژە چەند دۆنمێک سووتا بەڵام زۆر جارێ و کۆنترۆڵ ناکرێت. کەواتە دەکرێت بڵێن کە نەوت لە سامانێکی سروشتیەوە گۆڕاوە بۆ سەرچاوەیەکی زیان بەڵێ بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە یانی ئەگەر بۆ نمونە تەنها بەس ئاماری دەربەنیخان وەربگرین کە ئێمە وەکو ڕێکخراوەکەمان لە ڕابردووشا بڵاومان کردوتەوە زیاتر لە 45 تەنکەری گواستنەوەی سوتەمەنی وەرگەڕاوە. تەنیا بەس دەربەنی خانە؟ تەنها لە دەربەنی خانە 45 تەنکەری گواستنەوەی سوتەمەنی. وەک وتمان هەر تەنکەرێک 36,000 لتر نەوت هەڵەگرێت. هەر دڵۆپێک لە نەوت، ئەمە قسەی من نییە، ئەمە قسەی زانستە، هەر دڵۆپێک لە نەوت توانای پیسکردنی 1000 لتر ئاوی هەیە. یەک لتر لە نەوت توانای پیسکردنی یەک ملیۆن لتر ئاوی هەیە. تۆ بێنێ پێر چاوی خۆت 45 تەنکەر کە ڕەتی 36 هەزار لتر نەوتیکە، هەموو ئەمە ڕژاوەتە ناو ڕەگەزە ژینگەکانی ئاو و هەوا و خاکەوە. لە بەرامبەریشا کۆمپانیاکانی حزب تازەکی سەردانی ئەوێیان کردووە، دەڵێن ئەو شۆستەی کە زیانی بەرکەوتووە ئێمە شۆستەکە چاکەینەوە، ئەو عامودانەی کە زیانیان بەرکەوتووە ئێمە چاکی دەکەینەوە. یانی ئەی ئەو هەموو زیانەی کە گەیەنراوە بە ژینگەی ئەوێ، بە ژیانی ئەوێ، هیچ کەسێک، یانی تەسەور بکە تەنانەت لە ناو ڕاگەیەنراوی قایمقامیەتی قەزای دەربەنیخانیشا باس لەسەر زۆر زۆر پرس و بابەتی کردووە لەسەر ئەو ڕووداوە، بە یەک وشەش باسی ژینگەی نەکردووە. یانی ژینگە غیابە لە بەڕێوەبردنی ئەم وڵاتە. باشە ئەمە هۆشیاری نییە یا هۆکارەکەی چییە کە ئاوا بەو شێوازە پشت ئەزانی من پێم خۆشە دواتر بچینە سەر ئەو بابەتە و ڕۆڵی حکومەت و دەسەڵات و ئەوانەی کە هەیە، بەڵام لێرە تەنها بەس کێشەکان لە بابەتی گواستنەوەی نەوت و دەرهێنانی نەوت و ئەوانە نییە، لە ڕاستیا کێشەکان زۆر زۆر لەوە زیاترن. یانی دەبینی ئەم هەموو ژمارە زۆرەی ئۆتۆمبێل لە باشووری کوردستانە، یانی ئەبینی ئێمە جاران بۆ نمونە من بیرمە کە مناڵ بووم لە نەک کۆڵانێکا، یانی لە گەڕەکێکا چەند دانە ئۆتۆمبێلی کەم هەبوو، ئێستا لە ناو کۆڵانێکا شوێن نییە کە تۆ ئۆتۆمبێلەکەتی تیا بوەستێنی. ئەو هەموو ئۆتۆمبێلە چییە؟ کێ بەرپرسە لەوەی کە ئەم هەموو ئۆتۆمبێلە بهێنرێتە ناو داغڵی ناو باشووری کوردستان بکرێت و لە بەرامبەر ئەمانە چەند ئۆتۆمبێلی تر ئەمرێنرێت و چەند بۆ نمونە مەسەلەن باجی ژینگە دەن ئەو کۆمپانیانە و بۆ بیر لەوە ناکرێتەوە کە ئەو ئۆتۆمبێلانە بهێنرێت یاخود بیر لەوانە بکرێتەوە ڕێگەی تری بۆ نمونە دۆستی ژینگە بگیرێتە بەر هانی خەڵک بدرێ بۆ ئەوەی کە بۆ نمونە پاسکیل بەکاربێنن یاخود هێڵی گشتی کە ئێمە نیمانە لە ڕاستیا غیابە تەنانەت تۆش بۆ نمونە گەر بەکارهێنەری پاسکیلی شەقامێکی تایبەتت نییە بۆ بەکارهێنانی پاسکیل بینیمان لە کەرکوک دروستیان کردووە بەڵام خەڵکی چۆن ئۆتۆمبیلیان تا پارکینگ کردووە کە لە ڕاستی ئەوش بە هەمان شێوە ناهۆشیاری خەڵکیشە بەڵام لێرە حکوومەت دەسەڵاتەکان لە ڕاستیا ڕۆڵی سەرەکیان هەیە لەوەی کە ئەو تێگەیشتنە دروست بکەن و هەروەها نەبوونی کارگەی دووبارە بەکارهێنانەوەی خاشاک لە زۆربەی زۆری شار و شارۆچکەکانا تۆ دەبینی ئەو هەموو زبڵ و پاشماوەی کە ئێمە ڕۆژانە هەمانە کە بەرهەمی ئێمەی مرۆڤە و بەرهەمی با بڵێین تەنانەت کارگەکانیشە کەوە دواتر باسیەکەین هەمووی فڕێدرێتە ناو ژینگەوە بەبێ ئەوەی کە دووبارە بەکار بهێنرێتەوە و هەروەها ئاوەڕۆی تەواوی پاڵاوتگەکان یانی دەبینی لە ناوچەیەکی ڕووبەر بچووکی وەکو تانجەرۆ کە لە ڕابردووە ناوچەیەکی کشتوکاڵی بووە بازیان بە هەمان شێوە ناوچەیەکی کشتوکاڵی بووە ئەمڕۆ گۆڕاوە بۆ ناوچەیەکی پیشەسازی، لە ڕاستیا تەنها بەس ناوچەیەکی پیشەسازیش نییە، بەڵکوم ناوچەیەکی کارەساتبارە لەسەر نەک تەنها ئاستی پارێزگای سلێمانی، تەنانەت بووە بە شێرپەنجەیەک بۆ سەر ئاستی عێراقیش، چونکە بیرمان نەچێ ئەو ڕووبارەی تانجەرۆ کە داغڵ بە ڕووباری سیروان ئەبێتەوە، دەڕواتە دەربەندیخان، کەلار و تا خوارووی عێراق دەڕوات، واتە خەڵک لەسەر ئەو ئاوە یانی سەرچاوەی ئاوی خۆیان دابین ئەکەن و زیندەوەری تیایە کە مرۆڤ سوود لەو زیندەوەرانە ئەبینێ بۆ وەکو خواردنێکی سەرەکی و هەروەها ئاوەڕۆی نەخۆشخانەکان تۆ دەبینی ئاوەڕۆی ئەو نەخۆشخانانەی کە هەیە بە هەمان شێوە ئەوانەش دەڕواتە ناویەوە و بەردەوامیش لە ناوبردنی ڕووبەرە سەوزایەکان یانی ئەگەر ئێمە باسی بکەین لە ماوەکانی ڕابردووە لە باشووری کوردستان 50% دارستانەکانی لە ناو چووە. کە بەشی سەرەکی تەبعەن هۆکاری ناوخۆیش هەیە ئەوەی کە زۆر جار خەڵکێک بۆ نمونە ئاگر دەکە بەڵام بەشی زۆری ئەو هۆکارانە بریتی بوون لە هۆکاری بۆردومانەکان لەلایەن دەوڵەتی تورکیا و ئێرانەوە کە ئەمانە لە ڕاستیانی ئاماری زۆر زۆر مەترسیدارن تەنها لە ماوەی 10 ساڵدا زیاتر لە 1,300,000 دۆنم دارستان سووتاوە بەهۆی ئەو بۆردمانانەوە و هۆکاری تریش هەبووە بە هەمان شێوە. یانی هۆکارەکان بەڕاستی زۆرن ڕەنگە ئەوە چەندین بەرنامە پێویست بکات باسی بکەین بەڵام بە شێوەیەکی گشتی کە هۆکاری دیارن ئەوانە. پێم باشە هەر لە چوارچێوەی سیاسەتی هەرێمی و ئەو پلانێک کە داگیرکەران لەسەر کوردستان هەیانە بۆ لەناوبردن و تێکدانی ژینگەی کوردستان لەمەدا بمێنینەوە. هەڵبەت کە لە بەشێکی قسەکانتا باست لە کەم بوونەوەی ئاو و دروستبوونی بە بیابان بوون و دواتر دروستبوونی کۆچبەری کرد. یعنی لەم نێوەندەدا ئێمە دەبینین پرۆژەی گاپی تورکی ڕۆڵێکی هەرە بەرچاوی لەمەدا هەبووە لە کەمبوونەوەی سەرچاوە ئاویەکان لە گرتنەوەی ئاوی کوردستان و بە بیابان بوون و دواتر هەڵبەت بە بیابان بوون زیاتر لە ناوچە عەرەبیەکانی عراقدا ڕوویداوە. دەکرێت ئاماژەیەک بەوە بدەیت پرۆژەی گاپ چ زیانێکی بەگشتی لە ڕووی ژینگەییەوە لە ڕووی جوگرافیەوە بۆ ژینگەی کوردستان هەبوو ئێمە لە بیر نەکەین کە لە دروستکردنی پرۆژەی گاپدا لەسەر نۆ شاری باکووری کوردستان دروستکرا و دواترش زیانەکانی دیکەی بەتایبەت بۆ باشووری کوردستان لێکەوتووەتەوە. دیارە ئێمە یەکەم شت ئەوەی کە گرنگە بیرمان بێت ئەوەیە کە ڕووبارەکان هاوبەشن لە نێوان هەموو گەلەکانە، لە نێوان هەموو با بڵێین ئەوەی کە ناونراوە دەوڵەتەکانە و لە نێوان هەموو ئەو خەڵکانەی کە ئەژین لەسەر ئەم گۆی زەویە. واتە هیچ دەوڵەتێک بۆی نییە بێت و بەربەستی ئەو ئەو ڕووبارانە بکات. یانی تیمێک هەبوون بە تایبەت ڕێکخراوی پارێزەرانی ئاوی عێراق کۆمەڵە خەڵکیان دواندبوو کە باسی ئەوەیان کرد کاتی خۆی ئەوان لە باکووری کوردستانەوە بە کەڵەک هاتوونە تاوەکو عێراق. بە کەڵک. بۆ؟ چونکە هیچ بەربەستێک نەبوو. یانی تۆ دەبینی ئەمڕۆ لە نێوان دەوڵەتەکانا بۆی لە دەوڵەتێکەوە بۆ دەوڵەتێکی تر بڕۆی، تۆ پێویستیت بە پاسپۆرت و بە ڕەزامەندی وانە هەیە. بە هەمان شێوە ئەم سنوورە دەستکردە لە ناو ئاوەکانیشا دروست کراوە. واتە لێرە تۆ دەبینیت بۆ نموونە ڕێگە لە هاتوچۆی زیندەوەرەکان گیراوە. بۆ نموونە ئەو زیندەوەرانەی کە لە بەشی سەرەوەی بەربەستەکەن ئەیانەوێ هاتوچۆ بکەن بێنە خوارەوە یان بڕۆنە سەرەوە ناتوانن و گەر بشیانەوێ یان زۆر سوور بن لەسەرەوەی کە بڕۆن زۆر جار هەیە ئەبن بە ئەو تۆرباینانەی کە لە ناو بەنداوەکە دروست بوون و بە مەرگی ئەوانیش کۆتایی پێدێت. واتە یەکێک لەوان یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە دانانی ئەو بەربەستەیە هەم بۆ خودی مرۆڤەکان و هەم بۆ خودی ئەو زیندەوەرە ئاویانەی کە لەوێنا هەیە. و بیریشمان نەچێ یەکێکی تر لەو ناوچانە من بۆ خۆم ساڵی 2013 باکووری کوردستانم بینیوە و ناوچەی حەسەن کێفم بینیوە یعنی بەختی ئەوەم هەبوو کە بیبینم شانسی ئەوەم هەبوو کە بیبینم کە لە ڕاستیا ئێستا ئەو ناوچە کوردیە کە یەکێکە لە ناوچە مێژوو هەرە دێرینەکانی کورد تۆ نایبینیتەوە ینی هیچ جارێکی تر نایبینیتەوە بەڵام من شانسم هەبوو کە توانیم بیبینیم لەگەڵ کۆمەڵێک هاوڕێ کە لە باشووری کوردستانەوە ڕۆشتبووین و بەڵام تۆ جارێکی تر ناتوانانی ئەو ناوچەیە ببینیتەوە بۆچی ناتوانانی ببینیتەوە چونکە بەنداوی لەسەر دروستکراون لە بەشی خوارەوەی بەنداو دروستکراوە لە ڕاستیا دروستکردنی بەنداوەکان تەنها بۆ گلدانەوەی ئاو نییە تەنها بۆ بابەتی ژینگە نییە بەڵکم بۆ لەناوبردنی ئەو مێژووە دێرینەیە کە تۆ وەکو کورد خاوەنیتی و بۆ ئەوەیە کە تۆ ئەو ئەو تۆ بسڕێتەوە و بە تۆ بڵێ بڵێ تۆ کەسانێکی شارستانینی تۆ شاخی و تۆ کێویت و ئێمە خاوەنی ئەو شارستانی لە هەمان کاتیشدا وەکو کارتێکی فشار لە بەرامبەر بە خۆت بەکاری بێنێت. بەڵێ و لە هەمان کاتیشا ئێمە بیرمان نەچێت یانی ئەوەی کە ئەمڕۆ کێشەکانی دروست کردووە بەڕاستی هەر دروستکردنی بەنداوە من بیرم بیرمە کە یەکێک لە میدیاکان ڕاپۆرتێکیان بەرنمەیەکیان لەسەر ئەو پرسە تۆمار کرد هەموو میوانەکانیان چەندین پسپۆڕ و خەڵکیان وەرگرتبوو هەموو میوانەکانیان دەیانوت ئەم بارانە زۆرەی دەبارەی ئێمە پێویستیمان بەوە هەیە بەنداوی گەورە دروست بکەین کە لە ڕاستی ئێمە بۆ خۆمان دروست دژی دروستکردنی بەنداوین چونکە بەنداو بۆ ئیکۆسیستەم کارەسات دروست دەکات کێشەی گەورە گەورەی هێنێتە پێشەوە یعنی کێشەکەش وەک ئاماژەم پێکرد هەر ڕێک خۆی لە دروستکردنی بەنداوایە ئەوەیش چارەسەر نییە کە ئێمە بێینەوە دووبارە بەنداوی گەورە دروست بکەینەوە، چونکە وەک ئاماژەم پێکرد کێشەکە لەوێیە، بەڵام دەکرێت لە ڕێگەی دروستکردنی pond یان بەربەستی خۆڵینەوە ئەمانە دروست بکرێت و بۆ ژینگەش کەمتر کێشە دێنێتە پێشەوە. بۆیە ئەمڕۆ تۆ دەبینیت کە دەبەیەک ئاو تۆ لە بازاڕ بە چەند ئەیکڕیت؟ ئەی لە بەرامبەر ئەوە بۆ نمونە دەبەیەک سووتەمەنی بە هەمان ئەندازەی ئەوەی کە دەبە ئاوەکەی بە چەند ئەیکڕیت؟ یانی پێشبینی ئەوە کرێ کە جەنگی جیهانی سێیەم لەسەر پرسی ئاو بێ، لەبەرئەوە ئەمە پەیامە بۆ حکوومەتی باشووری کوردستان کە ئیدارەدانی ئاو باش بکەن لە کوردستانە و هەروەها تەواوی تاک بە تاکمان پێویستە ئێمە پارێزگاری لە سەرچاوە ئاوەکانمان بکەین یعنی ناکرێ کاتێک کە تۆ بارانە بارێت تەسەور کە من بینیومە بەفر بەفر باریوە یعنی کابرا سۆنداوەکەی هێناوەتە دەرەوە باران باریوە بە هەمان شێوە سۆنداوەکەی ناوە دەرەوە ئەمەش نابەرپرسیارێتی تاکە یانی هیچ پێویست ناکات تۆ چەندین جار بۆنە لە ساڵەکە مەسەلەن فەرشەکەی خۆت بشۆری ئۆتۆمبیلەکە لەبەردەم درگا لە هەفتەیەکا چەند جارێک بیشۆری چونکە ئاو سەرچاوەی ژیانی ئێمەیە یانی لە کۆنەوە کورد وتوێتی ئاو ئاوەدانی ئەگەر ئاو نەبێت ژیانیش نابێت و گەر بشبینی مەسەلەن زۆربەی ئەو ناوچانەشی کە دروست کراون لە کوێ ئاو هەبووە بە هەمان شێوە لەوێ شوێنی نیشتەجێبوونیش دروست کراوە ئەی ئەگەر ئاو نەمێنێت ژیانیش نامێنێت. کەواتە لێرەوە دەکرێت ببورە شادیار دەکرێت کە پرسیارێ بکەین. لە ئێستادا ئەلبەت خۆت ئاماژەت بەوە کرد کە ئێستا پێشبینی ئەکرێت جەنگی جیهانی سێم لەسەر پرسی ئاو بێت. لێرەدا دەوڵەتان کە لە ئێستادا دەسەڵاتیان بەدەستە وا زلهێزن هەڵبەت کە لە ناو سیستەمێکی سەرمایەداری جیهانیدا کار دەکەن چەندە لەسەر دۆخی ژینگە لەسەر ژینگەی ناوچەکان بەگشتی کار دەکەن و ئەمەیان قواستۆتەوە بۆ قۆستۆتەوە بۆ مانەوەی دەسەڵاتی خۆیان و لە بەرامبەر بە ئەو دەوڵەتانە یاخود بڵێن ئەو نەتەوانەی ئەو گەلانەی کە لە ئێستادا جۆرێک لە بندەستی ئەو دەوڵەتە زلهێزانەدان یاخود جۆرێک لە ئێستادا خاوەن دەسەڵات نین چەندە یانی ژینگە لە بەرامبەر بەمانەدا بەکاردێنن. دەوڵەتەکان بە تایبەتریش یانی دەوڵەت نەتەوەکان بۆ خۆیان ئێمە بە دژە ژینگەیان ئەناسێنین. واش واش ئەیان بینین یانی تۆ دەبینی بۆ نمونە دەوڵەتێکی وەکو تورکیا دەوڵەت بۆ یەک نەتەوە دەوڵەت بۆ یەک ئاڵا دەوڵەت بۆ یانی یەک زمان و تەنها بەس بۆ ئەوەیە لەبەر ئەو پارێزگاریش تەنها لەو ژینگە و لەو لەو نەتەوە و لەو زمانە و لەو ئاڵایە ئەکات لەوە زیاتر نییە لە بەرامبەرا بۆ نمونە ژینگەی باکووری کوردستان چی لێ دێت بۆ ئەو گرنگ نییە لە بەرامبەرا بۆ نمونە ژینگەی باشووری کوردستان، ڕۆژئاوای کوردستان بە هەمان شێوە چی لێ دێت بۆ ئەو گرنگ نییە. لە کاتێکا ئەو وا ئیدیعا ئەکا یان وا پڕوپاگەندە ئەکات کە ئەو دەوڵەتێکە دۆستی ژینگە یان دەوڵەتەکانی تریش بە هەمان شێوە دۆستی ژینگەن و ئەیان بینین لە کۆنفرانسە ساڵانەکانا کە ئەنجام ئەدرێت بۆ. بۆ پرسی ژینگە کە لەوانە چۆن وەزارەتی با بڵێن لایەنە پەیوەندیدارەکانیان بە ژینگە یان خود وەزارەتی دەرەوەیان چۆن سنگ دەرەپەڕێن و باسی پەیامی ژینگە پارێزی و پاراستنی ئاو ئەم شتانە دەکەن، بەڵام لە ڕاستی ئەمانە تەنها پڕوپاگەندەیەکن، ئەو دەوڵەتانە دۆستی ژینگە نین و ژیان بۆ ئەوان یانی ژینگەی سروشتی یان ئیکۆسیستەم بۆ ئەوان گرنگی نییە و جیا لەوەی کە ئەو دێت دارستانەکانی ئێمە لەناوە بات و ژینگەکەمان تێک ئەدات و هەموو جۆرە ecocide ێک بەرامبەر بە ژینگەی باشووری کوردستان و بەشەکانی تری کوردستانیش ئەنجام ئەدات لە هەمان کاتیشا فشار لەسەر ئەوە ئەکات یاخود داوای ئەو شتەش ئەکات کە لە بەرامبەرا بزوتنەوەی ژینگەیی، چالاکوانە ژینگەیەکان، ڕێکخراوە ژینگەکان لە ئاستی ئەم پێشێلکاریانە بێدەنگ بن و ئیرادەیان بخاتە ژێر ئیرادەی خۆیەوە و لاوازیان بکات، بەڵام لە بەرامبەر هەموو ئەمانەشا نەک ئێمە نەوەستاوین، بەڵکم ئێمە بەردەوامین لە پیشاندانی ئەو یان خستنەڕووی ئەو پێشێلکاریە بەردەوامانەی کە لەلایەن ئەوانەوە دەکرێتە سەر ژینگەی نەک باشووری کوردستان بەڵکم هەر چوار پارچەی کوردستان و ئێمە لە ڕابردووشا لە ڕێگەی چەندین ڕاپۆرتی وردەوە ڕاپۆرتەکانمان بۆ چەندین زمان وەرگێڕاوە و گەیاندوومانە بە چەندین ڕێکخراوی نێودەوڵەتی پەیوەندیدار دەرهەق بەو پێشێلکاریە ژینگەیانەی کە ئەوان بەردەوام ئەیکەنە سەر هەر سێ ڕەگەزە ژینگەیەکەی ئاو و هەوا و خاک لە کوردستانا. بەڵێ بەڵێ بێگومان بەڕێز سەرۆک بەردەوام بین لە گفتوگۆکەمان دیارە بێگومان ئێمە لە هەفتانی ڕۆنیادا بەشێکی ڕاپۆرتەکانی ڕۆژانە تەرخانەکەین بۆ ژینگە و بە تایبەت دەرخستنی ئەو ڕاپۆرتە یاخود ئەو دیمەن و بەرنامە ئەو بەشانەی کە لە بەرنامەی ژینگەپارێزی کەناڵی ئاریان تیڤی دووبارە وەرگیرێ کە بەڕێز سەرۆک خۆی ئای پێشکە ئامادەکاری بەرنامەکەیە بۆ ئەمڕۆش دەربارەی شارۆچکەی دوکان ڕاپۆرتێکمان لە بەرنامەی ژینگە پارێزی وەرگرتووە هەر لە بۆی کە تەوەرەکەشمان لەسەر ژینگەیە هەم باس و خواسیشمان لەسەر ژینگە دەبێت پێکەوە تەماشای ئەم ڕاپۆرتە دەکەین و دواتر لەگەڵ میوانەکەمان بەردەوامی بە گفتوگۆی ڕۆنیا دەدەین. سەیری ئێرە بکەین چەندین نووسین بە پەمپ و بۆیاغ لەسەری نووسراوە، هەروەها چەندین بابەتی وەکو پلاسیک و پاشماوەی گەشتیاران لێرەدا دەبینرێ. سەلامەتی گیانی باڵندەکان بپارێزن ژینگە پارێز بن بەڕاستی بەڕاستی ئەوان زۆر زۆر بێ ئاون گوناحیشە لەسەر ئەو کۆل و ئاوەی بە هیچ شێوازێک ڕاو بکرێ بەڕاستی تاوانێکی گەورەیە. قەزای دوکان یەکێکە لەو قەزایانەی کە دەکەوێتە بەشی خۆرئاوای شاری سلێمانی سەر بە پارێزگای سلێمانیە لە چەند ناحەیەک و چەند سەد گوندێک پێکهاتووە یەکێکە لە قەزاکان کە زۆربەی خەڵک بە شوێنێکی گەشتیاری دەیناسێ بێسکە لە شوێنە گەشتیارەکەی دوکان مەڵبەندی کۆمەڵێک بابەتی ترە وەکو بابەتی ئاینی کە تێیدا لە چوارچێوەی قەزای دوکانە تەریقەتی حەقە هەیە، هەروەها لە مەسەلەی شاخەوانیدا چەندین زنجیرە چیا و چەندین لووتکەی تێدایە کە ئەمەژی بۆتە یەکێکی تر لە ئەو بابەتانەی و ئەو دەستکەوتانەی کە هەیە بۆ ناوچەی دوکان و بۆ قەزای دوکان. بێجگە لەوە دوکان یەکێکی تر لە تایبەتمەندیەکانی بوونی ئەو بەنداوە گەورەیە کە لەسەر ئاستی عێراقا لە پلەی یەکەمدایە و بەنداوێکی گەورەیە. بە شێوەیەک کە بووەتە هۆی ئەوەی چەندین توێژینەوە لەبارەی بەنداوەکە لەبارەی ئەو گیانەوەرانەی لە بەنداوی دوکانە گەشەیان کردووە هەروەها ئەو گیانەوەرانەی کە لە دوورگەکانە ئەژین لەو دوورگانەی کە دوورگەی بچوک بچووکن لە ناو دوکانان وەکو باڵندەکان کە بە تایبەت باڵندەی نەورەس و هەروەها کۆمەڵێک تایبەتمەندی تری تێدایە کە ناوچەی دوکان تایبەتە بە سامانی ماسی کە یەکێکی ترە لە تایبەتمەندییەکانی ناوچەی دوکان. ئێمە وەک خەڵکی گوندی قەرەچەتان لە ڕابردووە ئەم شاخەی ئێمە چەند کانییەکی پێوە بووە، بەهۆی وشکەساڵی و بێ بارانیەوە بەڕاستی ئەم کانیانە وشک بوون. ئیتر ئێمەش وەک خەڵکی گوندی قەرەسان بیرمان لە ئەوەی کردەوە هەر چۆنێک بێ هەندێ ئاو دابین بکەین لەم شاخە بۆ بەڕاستی بۆم ژیاندارە شێویانە. یەکەم جار بیرۆکەکەمان چۆن بوو تەنکێکمان دانا هەستمانە کرد باش نەبوو شوێنەکە بەشی ناکرد دوایی بیرمان لە ئەوەی کردەوە بیرێکی لێدێن حەوزێکی بۆ بکەین تەوزیعمان کرد بەسەر سێ شوێنا. سێ شوێنی جیاواز، تەقریبەن ئێمە 1500 مەتر تەقریبەن سۆندە هەتاکو ناو قوڕگەکەمان بردووە، بردوومانتەوە سەر شوێنی ئەسڵی خۆی کە تاتەلێسێک بوو کانیەکی کۆن بوو کۆتاییەکەی گەیاندمانە ئەوێ سوپاس بۆ خوای گەورە. بەڕاستی سەرچاوەی بیرۆکەکە لە چیەوە بوو؟ ڕۆژێکیان حەیوانە شێوەیەک دابەزی بوو کانێکمان هەیە لە خوار دێکەوە کانی پلوسکی پێڵێن لای خوار دێکەشەوەیە هاتبوو ئەوێ لە تونیان شوێر بوو بوو ئەم حەیوانە شوێر بوو بەڕاستی تر لەوە کە بیر کرایەوە ئیتر بیرمان لە ئەوەی کردەوە کە ئەم ئیشەی جێبەجێ بکەین براکەم. قوربان بوایە بەڵێ هیچ کۆچێک نەبێت بەڕاستی ئێستا لەوەتی ئەم ئاوەمان داناوە وەک باڵندەکانیش بەڕاستی ژیاونەتەوە زیادیان کردوە براکەم. بەڕاستی لە دواوە ئێمە بیرمان لە چی کردەوە بۆیە ئەم گیاندارانە پارێزراو بن زائیدەن لە دەست ڕاوچیەکانیش ئێمە هەستاین بە دانانی لە سێ شوێن کامێرامان داناوە کامێرەی سابتمان داناوە لە ڕێی سیمکارتەوە متابعە ئەکرێن و ئاگاداری هەر سێ دۆڵەکەی ئەکەین ئێمە بەڕاستی دۆڵەکان ئێمە ڕەبەنەمان هەیە قوڵە ڕەشمان هەیە تاویانمان هەیە زیاتر ئێمە ئیهتیماممان کردوتە سەر ئەم شوێنەی زیاتر ئێمە دەستمان پێگا و بە سەریعی ئیشەکان لە ئەو شوێنانە بە ئێمە جێبەجێ ئەکرێ براکەم. من لێرەوە وەکو مامۆستایەکەم وەکو تاکێکی ئەم کۆمەڵگەیە داواکاریەکی زۆرم لە خەڵک ئەوەیە کە خۆم زۆر خەفەتی پێخۆم بەو بابەتە کە ڕۆژانە ئەبینم خەڵکانێکی زۆر گەشتەکەن پاشماوەکانیان بەجێ ئێڵن لە پاش خۆیان. خۆمان ئەزانین کە ئێستا شتی disposable کە وەکو بڵێین سەفەری لە بابەتی سفرە و پەرداخ و بتڵ و قاپ و ئەم بابەتانە زۆر زۆرە کە ماوەیەکی زۆری پێچێ بۆی کەوا ئەو شتە دووبارە لە ناو بچێت لەوانەیە چەند ساڵێکی بوێ. بەداخەوە کە لێرە و لەوێ ئەیبینم بەجێی ئێهڵن لە پاش خۆیان. ئومێدەکەم کە خەڵکان لە پێش. زۆر سپاس بۆ هاوکارانمان لە بەرنامەی ژینگەپارێزی بۆ ئامادەکردنی و ڕاپۆرتە. ئەگەڕێمەوە لای میوانەکەمان بەڕێز سەرەر، با هەر لەسەر پرسی ڕاگەیاندن بوەستین. لە ئێستا ئایا بە گوێرەی پێویست سەرەڕای هەموو ئەو کێشە جیاوازانەی بواری ژینگە کە هەیە، ڕاگەیاندنەکان توانیویانە ینی ڕۆڵێکی جدی یا ڕۆڵێکی ئەرێنی ببینن لە بەرامبەر پرسی ژینگەدا؟ دیارە ڕاگەیاندن دەسەڵاتی چوارەمە و بە تایبەتریش لە باشووری کوردستانە ینی نەک لە باشووری کوردستان بەڵکم وەکو کەناڵی فەزایی ئێمە نزیکەی 30 کەناڵی ئاسمانیمان هەیە و 100 تەلەڤیزیۆنی نێوخۆیی هەیە و جگە لە ڕۆژنامە و ئاژانس و وێبسایت و ڕادیۆ ئەو شتانەی دیکە بۆ ئێمە ژمارەیەکی زۆر زۆر لە ڕاستە بەڵام ئەگەر ئێمە تەماشا بکەین لە دوای نەوەیەکەوە کە دوو تەلەڤیزیۆنی نێوخۆییمان هەبوو بەرنامەی تایبەت بە ژینگە هەبووە هەواڵی تایبەت بە ژینگە هەبووە بەڵام ئەمڕۆ لە ناو میدیا کوردیەکانە نایبینی تەنها لە کەناڵی ئاریان تیڤی نەبێ کە بۆ پەڕی خۆشحاڵی و شانازیەوە هەم بۆ کەناڵەکە هەم بۆ خودی منیش ماوەی چوار ساڵەوە بۆ ساڵی پێنجەمیش دەڕوات ئێمە بەرنامەی ژینگە پارێزی تۆمار ئەکەین و هەفتانەیە بەرنامەکە و هەر هەفتەی لە ناوچە و لە شوێنێک و گرنگی ئەدەین بە پرسەکانی ژینگە بە کێشە ژینگەیەکان و هەروەها بە خستنەڕووی ژینگەی سروشتی ئەو ناوچەیە و لە ناو ئەو بەرنامانەش ئێمە چارەسەری دەخەینە ڕوو. ئەتوانم بڵێم تا ئێستا زۆر ناوچەی باشووری کوردستان گەڕاوین و لەسەر زۆر زۆر پرس و بابەت ئێمە کارمان کردووە و تەنها خستنەڕووی کێشە و چارەسەریەکانیش نییە بەڵکم گرنگیدانە بە بابەتی فکر و فەلسەفەی ژینگەپارێزی کە لە ڕاستیا ئەمە غیابە لە ناو بزوتنەوەی ژینگەپارێزیشە و لە هەمان کاتا میدیاکان ڕۆڵێکی گەورە و گرنگ ئەبینن چونکە دەسەڵاتی چوارەمن لە خستنەڕوو یان پیشاندانی یان دروستکردنی سەقافەی ژینگەیی یان با بڵێین ئاست بەرزکردنەوەی ئاستی ڕۆشنبیری و هۆشیاری ژینگەیی تاک بەڵام لێرە میدیا لە باشووری کوردستان و بە گشتیش لە کوردستانە نەیتوانیوە بە ڕۆڵ و ئەرکی خۆی هەڵبسێ بۆ گرنگیدان بە ژینگە یان ئێمە بیرمان نەچێ ژینگە یەکە تەندروستی وەرزش ئەوانە دەکەونە دوای ژینگەوە بەڵام دەبینیت ئەمڕۆ کەناڵی تایبەت هەیە بۆ ئاین کە پێویستە هەبێت ئەوە بابەتێکە ینی قسەمان لەسەرەوە نییە کە نەبێت کەناڵی تایبەت هەیە بۆ وەرزش، بەرنامەی تایبەت هەیە بۆ تەندروستی، هەواڵی تایبەت هەیە بۆ تەندروستی، بۆ وەرزش، بۆ سیاسەت بە هەمان شێوە، بەڵام بۆ ژینگە نییە. پرسیارەکە ئەوەیە بۆچی بۆ ژینگە نییە؟ چونکە ژینگە پارەیان بۆ پەیا ناکا، چونکە ژینگە دا لە بەرژەوەندیەکانیان، چونکە ئەگەر خەڵک هۆشیار بێ بەرامبەر بە پارێزگاری کردن لە ژینگە، بەرامبەر بە پارێزگاری کردن لە سەرچاوە سروشتیەکان، لە ڕاستیا ئەو کاتە هۆشیارە بێ بەرامبەر بە تەواوی ئەو پێشێلکاریانەی کە ئەوان و سەرمایەدارەکان و ئەو سیستەمە ئەیکاتە سەر ژینگەکەیان و هەروەها ژینگە دەنگ بۆ ئەوان پیا ناکات بەڵام لە ڕێگەی دروستکردنی کەناڵ و بەرنامەی ئاینی و وەرزشی و ئەوانەوە پێیان وایە کە دەتوان لەوێەوە کاریگەریەک لەسەر خەڵک دروست بکەن بۆی خەڵک لەو ڕێگەیەوە دەنگیان باتی بەڵام ژینگە وایان بۆ ناکات. بە پێچەوانەوە گوتم ژینگە وشیاریان ئەکات لەبەر ئەوان گرنگی بە بابەتی ژینگە نادەن و ژینگە لە لای ئەوان وەکو بۆشایەکە بینرێتەوە. بۆ نمونە زۆر جارێ لە ناو میدیاکانە کە تۆ کاتێک دەبینی بۆشایەکیان هەیە باشە نازانن ئەو بەرنامەی خۆیان بەچی پڕ بکەنەوە پەیوەندیەکان فلان لەسەر فلان پرس لەسەر فلان بابەت واتە ژینگە نەچۆتە ناو بەشێک لە پرۆگرامی ئەوانەوە پرۆگرامی میدیاکانەوە بە گشتی مەبەستمە و لە ناو بەرنامەکانیانە بۆ نەجێگەی نەبووەوە بەڵکم لە کوێ بۆشایەکیان هەبێ هەوڵێن بە ژینگە پڕیکەنەوە یاخود ئەو پرسانەی کە ڕۆژانە وروژێنریان دروست دەکرێ یاخود بۆنە لە بەهارانە یاخود لەو کاتێک کە بۆ نمونە ئاگر ئەکەوێتەوە یاخود زۆر جاریش هەیە کە بۆ نمونە پرسی ژینگەش بە خراپ یانی ئەوان لە دەستی ئەگرن یانی زۆر جارێ بە زیانی ژینگە بۆ نمونە کۆتایی دێت لێرەشا بۆچی بە زیانی ژینگە کۆتایی بێت چونکە ڕۆژنامەنووسی ژینگەیان نییە یانی چۆن ڕۆژنامەنووسی وەرزشی هەیە چۆن ڕۆژنامەنووسی سیاسی هەیە چۆن ڕۆژنامەنووسی هونەری و ئاینی و الی آخری هەیە پێویستە بە هەمان شێوە ڕۆژنامەنووسی ژینگەییش هەبێ و هەموو ئەو ڕاپۆرتانەی کە لە یان ئەو بەرنامانەی کە لە ناو میدیاکانیشا دەربارەی ژینگە ڕوات پێویستەکە لە فلتەری ڕۆژنامەنووسی ژینگەیەوە تێپەڕێت یاخود ڕۆژنامەنووسی ژینگەیی بەو ئەرکە هەڵسێ. ئەگەر هاتوو بەم ئەرکە هەڵنەسات هەندێک جار هەیە دەکرێت بە زیان بۆ ژینگە کۆتایی پێ بێ کە ئێمە زۆر جاریش بینیومانە هەر لە کوشتنی ئەو پڵنگەی کە لە یەکێک لە ناوچەکانی کوردستان هەبوو کە یەکێک لە میدیاکان ڕاپۆرتی لەسەر کرد و لە میدیا بڵاو بوویەوە و هەروەها بوونی ئەشکەوتی کونەشەمشەم لە ناوچەیەکی وەکو دەربەنیخانە لە دوای ڕاپۆرتێکی ڕۆژنامەوانی حکومەت بیری لەوە کردوە یان لە ڕاپۆرتەکە پێشنیاری ئەوە کرێ کە بۆ جادە نەبراوە بۆچی گەشتیار ڕوو لەم ناوچەیە ناکات بەڵام حکومەت لە ئەم ساڵە بیری لەوە کردوە یان بیریان لەوە کردەوە خستیانە پڕۆژەشەوە و چووە بواری جێبەجێکردنیشەوە بەڵام ئێمە وەکو ڕێکخراوەکەمان ڕامانگرە ئەو پڕۆژەیە کە ئەویش خۆی لە سێ قۆناغ ئەبینیەوە قۆناغی یەکەمیان ڕاکێشانی جادە بوو قۆناغی دووەمیان با بڵێین دروستکردنی پلیکانە بوو بۆ ناو ئەشکەوتەکە و قۆناغی سێیەم بردنی ڕووناکی بوو بۆ ناو ئەشکەوتەکە. یانی ئەمە شتێکی زۆر زۆر سەیرە ئەشکەوتێک شەم شەمە کوێرەی تایە شەم شەمە کوێرە ئەزانی بە شەوا جوڵەکە تۆ بڕۆی جادەی بۆ بەری بڕۆی قادر پلیکانەی بۆ بەری ڕووناکی بۆ بەری یعنی لە کوێی دنیا هەیە کاتێک کە تۆ ناوچەیەکی بەم جۆرە تێ بەوش بەو شێوازە مەسەلەن بێی دەستدرێژی بکەیتە سەر وهانی خەڵک بدەی بڵێ ئەبێ لە ڕاستی خۆی لە خەڵک بپارێزرێ بەڵام تۆ دێ ئاسانکاریەکەی بۆی گەشتیار و خەڵک بڕوا ئەمە بەهۆی چیەوە بەهۆی یەک هەڵەی یەک ڕۆژنامەنووسەوە کە هات ڕاپۆرتێکی کرد وەم پێشنیارانەی خستە ڕووتیایە لەبەر ئەو بابەتەیە کە بابەتی ژینگە تاوەکو ئێستا لە ناو میدیاکانە نەبوو بە پرسێکی گرنگ و تەنها وەکو پڕکردنەوەی بۆشایەکە و لەوە زیاتر هیچی دیکە نییە. بەڵێ. شادیار لە ناو قسەکانیا باسی لە ڕێکخراوەکەیان کرد پێم باشە بۆ ئێمەشی و بینەرانیشی باس بکەیت کە ڕێکخراوی سروشتی کوردستان بۆ خۆی کاری چییە چۆن کارەکانی بەڕێوە دەبات و ئامانجی چییە؟ دیارە ڕێکخراوی سروشتی کوردستان من ئەتوانم بڵێم یعنی یەکێکە لە نەوەکانی من یەکێکە لەوانەی کە من بەڕاستی ینی ڕۆحی خۆم داناوە لە ناو ئەو ڕێکخراوە بۆ هەموو ئیشێکی کاتێک ئێمە دەستمان پێکردەوە بەشێک لە ڕۆحی خۆم خستۆتە ناو ڕێکخراوە و هاوڕێکانیشمان بە هەمان شێوە ینی ئێمە پێشتر لە ناو کۆمەڵێک ڕێکخراو و گروپ و جیاواز جیاواز ئێمە کارمانە کرد بەڵام لە 2012 بیرمان لەوە کردەوە کە بۆ ئێمە خۆمان بە شێوەیەکی سەربەخۆیانە بە ئیرادەیەکی سەربەخۆیانە و پشت بەستن بە خۆمان و بەو ئەزموون و تەجروبەی کە هەمانە بۆچی ئێمە ڕێکخراوێک دروست نەکەین و بوو ئێمە لە قەزایەکی وەکو دەربەنیخانەوە دەستمان پێکرد سەرەتا من بووم لەگەڵ دوو هاوڕێی دیکەما کە ڕێکخراوەکەمان دامەزران بەداخەوە دوو هاوڕێ نەمان لە کارکردنا ئەوە هەر خۆم مامەوە دواتر لەگەڵ کۆمەڵێک هاوڕێی ترا ئێمە ڕێکخراوەکەمان فراوانتر کرد کە کار و چالاکیەکانمان تەنها لەناو دەربەنیخانە قەتیس نەکرد بەڵکوم هێنامانە سلێمانی بردمانە هەولێر بردمانە ڕانیە بردمانە هەڵەبجە هەڵەبجەی شەهید پارێزگای هەڵەبجە و گەرمیان و چەندین ناوچەی دیکە و لە چەندین ناوچە ئێمە ئەندامان هەبووە و خۆبەخشمان هەبووە و ڕێکخراوەکەی ئێمە لەسەر کۆمەڵێک بوار و کاری جیاواز جیاواز کاری کردووە لە ساڵانی ڕابردووە و سێ ساڵ جارێک و هەندێک جار چوار ساڵ جارێکیش بەپێی پەیڕەوەکە ئێمە گۆڕانمان بەسەرا هێناوە کە کۆنگرەی خۆی ئەبەستێت. لە کۆنگرەی ڕابردوومان ئێمە بواری کارکردنمان بواری پەروەردەی ژینگە و هەروەها یاسای ژینگە بوو بەڵام لە ئەمڕۆ ئێمە زیاتر لەسەر بابەتی پەروەردەی ژینگەیی کارەکەین و بابەتی یاسا ژینگەکەش ئەمەوێ ئاماژە بەوە بکەم تەنها ڕێکخراوی ژینگەیی بووین لەسەر ئاستی باشووری کوردستان کە توانیومانە چوار پڕۆژە یاسا بنووسین و پێشکەش بە پەڕلەمانی کوردستانی بکەین و یەکێک لەو یاسایانە یەکێک لەو پڕۆژانە ببێ بە قانوون و لە ڕۆژنامەی وەقایع کوردستانی بڵاو کرێتەوە کە تایبەت بوو بە پارێزگاری کردن لە ژیانی ئاژەڵانی بێ پەناگە وەکو سەگ و گوێدرێژ و پشیلە بەڵام بەداخەوە لە دواوی کە دادگای باڵای فیدراڵی پەڕلەمانی هەڵوەشانەوە ئەو یاسایەش تەبعەن هەڵوەشایەوە بەڵام بواری سەرەکی کارکردنی ئێمە بواری پەروەردەی ژینگەیە چونکە ئێمە باوەڕمان بەوە هەیە کاتێک ئێمە بمانەوێت تاکێک دروست بکەین و پێی بگەیەنین پێویستمان بەوە هەیە بگەڕێینەوە بۆ باخچەی مناڵان و لەوێوە مناڵەکانمان فێر بکەین و تێیان بگەیەنین لەسەر ئەوەی کە ژینگە چییە و چۆن پارێزگاری لێکرێت تا دواهەمین قۆناغی خوێندن کە لە ڕاستیا ئەمە لە ساڵی نەوەویەکەوە دەتوانرا کاری لەسەر بکرێت بەڵام هەتاوەکو ئێستا نەتوانراوە ژینگە بکرێت بە پرۆگرامێک لەناو ناوەندەکانی خوێندنا. و بەڵام ئێمە نەهاتوین تەنها بەس داوا بکەین بڵێن حکومەت ئەبێ وا بکات وەزارەتی پەروەردە ئەبێ وا بکات فڵان لایەن ئەبێ وا بکات نەخێر ئێمە خۆمان قۆڵمان لێ هەڵماڵیوە و لە ماوەی چوار ساڵی ڕابردووە کاری زۆر زۆر چڕ و پڕمان کردووە و هاوڕێکانمان زۆر زۆر شەونخونیان بۆ ئەم کارانە کردووە هەموو ئەم کارانەشی ئێمە کردوومانە بە خۆبەخشی و کردوومانە و بۆ داهاتووی ژیان لە باشووری کوردستان و کوردستانیشا کردوومانە و توانیوشمانە سوود لە ئەزموونی تەواوی وڵاتەکانی وڵاتەکان وەربگرین و لەوانە چی کراوە و ئێمە توانین چی بکەین و بۆ ئێمە باوەڕمان بەوە هەیە کە ئەبێ ژینگە بکرێ بە پرۆگرامێک لە ناو ناوەندەکانی خوێندنا و ئێمە توانین ئەو کارە بکەین و ئەشیکەین بە پشت بەستن بە هونەر و ژانەرەکانی و هەروەها بە ئەدەب و ژانەرەکانی لە ڕێگەی وێنە، نۆتەی مۆسیقا و زۆر زۆر لایەنی دیکەوە کە من نامەوێت تەواوەتی فکرەی پرۆگرامەکە لێرە هەمووی بخەمە ڕوو هەتا ئەو کاتەی کە بەرهەمەکە بەردەست بێ بە هیوام لە داهاتوویەکی زۆر زۆر نزیکا ئێمە بتوانین ئەوە بخەینە بەردەستی هەموو مناڵەکان و مامۆستا بەڕێز و خۆشەویستەکان بۆ ئەوەی وەکو پرۆگرامێک سوودی لێ ببینرێ ئەگەر وەزارەتی پەروەردەش ئەوە قبوڵ نەکات ئێمە کار لەسەر ئەو ئیشەی خۆمان هەر ئەکەین. بەڵێ بەڕێز سەروەر ئەگەر باسی نەوتمان کرد لە سەرەتای بەرنامەکە بەڵکو کێشەیەکی دیکە کێشەیەکی گەورەیە دیارە نەوت وا دووبارە بۆیە گەڕێتەوە. بەڕاستی لەسەر هەم مەسەلەی نەوت و بەدەر لەوە لەسەر ئەوەی هەڵکۆڵینی شاخەکانیش قسە بکەین لەسەر بێگومان یعنی تەنها کێشەمان نەوت نییە بۆ منە یەکێ لەوانە هەستا هەڵکۆڵینی شاخەکانە یا بڕینەوەی داری دارستانەکانە یا نەبوونی ئەو هۆشیاریە کە وەکو لە ڕاپۆرتەکەشا بینیمان یانی بەداخەوە یەکێ لەو کێشانەی ژینگە پارێزان بەدەستیەوە ناڵێن مەسەلەی ئەو کارە توندوتیژانەی ڕاوچیەکانە بەرامبەر بە سروشت بەڵام ئەگەر لەسەر هەڵکۆڵینی شاخەکان بوەستین دیارە ئێوە کۆمەڵێک چالاکی جیاوازیشتان لەو بارەیەوە حەزەکەم بەگشتی لەسەرەوە قسەمان بۆ بکەیت کە ئایا هەڵکۆڵینی شاخەکان تەنها لە شارێکە یا تەنها لە ناوچەیەکی دیاریکراوە یاخود ئەو زیانانەی کە بەهۆی هەڵکۆڵینی شاخەکانەوە ڕووبەڕووی ژینگەی باشووری کوردستان بۆتەوە جای تر بە مەبەستی دروستکردنی یەکەی نیشتەجێبوون بێ مەبەستی دروستکردنی کارگەی بەردروستکردن یا خۆتی تر هەرچ هەر جۆرە شتێک تێبێ ئەو کێشانە چۆن ئێستا ڕووبەڕووی ژینگەی باشووری کوردستان بۆتەوە؟ ئێمە لە کۆنەوە وتوومانە چیاکان دۆستمانن و ئێمەش بە هەمان شێوە دۆستی چیاکانین و لە ئێستاشا چیاکان هەر دۆستمانن. بەڵام بە تایبەت ئەگەر باسی باشووری کوردستان بکەین و لە هەمان کاتیشا باسی ئەو شتەی کە بۆ نمونە ناوی لێنراوە شۆڕش و خەباتی چەکداری و ئیلا ئاخرەکەی یانی لە دوای ئەوەی کە ئەو گروپە لە چەکدار گروپە لە خەڵک کە ئەمڕۆ بە ناوی دەسەڵاتێکەوە خۆشیان ناو ناوە حکوومەتی هەرێمی کوردستان و ئەو خەڵکانی کە لە ناو حزب و ئەوەکانە کارەکەن لە دواوی کە چەکەکان دانیان ڕاستەخۆ کە دێنە ناو شارەکان و ناو شوێنەکانەوە دەست بە داگیرکردنی گردەکان ئەکەن و دوای ئەوەشی کە ئەمرن بە هەمان شێوە لە گردەکانا ئەنێژرێن و تەنانەت بە مردوویش دەست لە گردەکان هەڵناگرن و لە ئێستاشا کە تۆ دەبینیت دەستدرێژییەکی فراوان فراوان هەیە چ لەلایەن کۆمپانیاکانی ئەوانەوە چ لەلایەن ئەو خەڵکانی کە ئەوان ئاسانکاریان بۆ ئەکەن واتە مەبەستم لە ئەوان دەسەڵاتە و دەسەڵاتیش لێرە حزب حوکمڕانی خاوەندارێتی لێکات و حزبی شەخس خاوەندارێتی لێکات و ئیتر ئەو وردەکاریەکەی و بە ناوەکانی دەڵێین بە ئاشکرایی. لەوەش ڕاشکاوتر پێم وانە پێویست کە بوترێت ئەوانە خاوەندارێتی لەکەن و لێرە دەست بە هەڵکۆڵین یان دەست بە یعنی هەڵوشینی بەرد بە بەرد و گیا بە گیا و ڕوەک بە ڕوەک و درەخت بە درەخت کراوە و بەپێی ئێمە ئەڵێن پلان بەس بەپێی پلانێک پیلانێک کار لەسەر ئەم ئەمە ئەکرێت یانی ئەگەر ببینین لە مەنتیقەیەکی وەکو پێنجوێن ناوچەیەکی وەکو پێنجوێن کە زۆرترین دارستانی سروشتی خۆڕسکی ئەخرێتە ئەو لەو ناوچەیە کە لە سنووری پارێزگای سلێمانیە چەندین کانی بەرد خراونەتە ناو دڵی دارستانە سروشتیەکانەوە. یعنی هەر کەسێک ئەگەر دوژمنی ژینگەکەی ئەگەر دوژمنی ژیانەکەی ئەگەر دوژمنی زیندەوەرەکانی ئەگەر دوژمنی خەڵکەکەی خۆی نەبێت لە ڕاستەیە قەت قەتەکە کارێکی وا ناکات یعنی ئەبینین کە پێنجوێن یەکێکە لەو شوێنانی کە زۆرترین ڕێژەی دابارینی هەیە بۆچی چونکە بەهۆی دارستانە سروشتیە خۆڕسکەکەی وێتی. ئێ باشە تۆ کاتێ کە دێی ئەم کانە بەردانە ئەخەیتە ناو دڵی دارستانە سروشتیە خۆڕسکەکانەوە ئەمە جگە لە دوژمنایەتی بۆ ژینگەکەت بۆ ژیانت بۆ ئیکۆسیستەمەکەت جگە لە دوژمنایەتی نەبێت چی شتێکی ترە لە ڕاستی؟ و ئەبینی لە دەربەنیخان بە هەمان شێوە و لە چیای مامەندە بە هەمان شێوە و لە زۆر شوێنی تریش لە مەنتیقەکانی با بڵێین هەولێر و دهۆک و ئەو ناوچانەی دیکەش و ئەشبینین کە لە ناو سلێمانیان ئێمە چیای گۆیژەمان هەیە کە وەکو ڕەمز یعنی شاعیرەکانی ئێمە لە کۆنا بەختیار زێوەر و لەتیف هەڵمەت لە ئەمڕۆوە زۆر زۆر شاعیری دیکە شعریان بۆ چیای گۆیژە وتووە بەڵام ئەمڕۆ بەناوی فراوان بەناوی دروستکردنی یەکەی نیشتەجێبوونەوە بۆ خەڵکانێک کە گوایە ئەمە پێویستیە دەست بە دەست بە فراوانکردنی شار کراوە لە ڕاستیان فراوانکردنی شارە بەم شێوازەی کە ئێستە هەیە دوورە لە هەموو بنەمایەکی ژینگەیی و وەکو شێرپەنجەیەکی لێ هاتووە و ناکرێ کاتێک کە تۆ بۆ نمونە کاتی دەوامتە بە نمونە ناتوانی بە ئاسانی هاتوچۆ بکەی گەر لە کاتی ئاسایی ترا بۆ نمونە بە 20 خولەک بگەیتە شوێنی کارەکەت. لە ڕاستیا لە کاتی دەوام و لە کاتی کاتەکانی ترا تۆ ناتوانیت یعنی دوو ئەوەندە کاتت پێویستە یان سێ ئەوەندە کاتت پێویستە بۆ چونکە تۆ ڕێگاوبانی گونجاوت نییە چونکە تۆ ژمارەیەکی دانیشتوانی بێشمار خەڵکت لێرە نیشتەجێ کردووە نەهاتووی گرنگی بە گوندەکانت بدەی نەهاتووی گرنگی بە قەزا و بە ناحیەکانت بدەی نەهاتووی پڕۆژەکان بخەیتە و ناوچانەی ترەوە هەموو شتەکانت بۆ سەنتەری شارە گەورەکانە و شارە گەورەکانت وا لێ کردووە کە بەردەوام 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 تۆ پێویستی بە کاربردنی زیاتر هەیە پێویستیت بە ئاو هەیە پێویستیت بە کارەبا هەیە پێویستیت بە جادە هەیە پێویستیت تەنانەت بە درەخت و بە ئۆکسجین و ئەوانەش هەیە بەڵام لێرە ئەوەی کە حسابی بۆ ناکرێت شاخە ئەوەی کە حسابی بۆ ناکرێت درەخت و دارستان و ئیکۆسیستەمە و کە ئەوان بە شاخێکی ڕووتەنی دانێن بەڵام لە ڕاستیا هەر لە ناو ئەو شاخەی کە ئەوان بە ڕووتەنی دادەنێن ئێمە بە مانای ژیانی دادەنێنەوە کە گۆیژەیە. لەوانە چەندین جۆر لە ڕووەک هەبووە و چەندین جۆر لە زیندەوەر هەیە کە لەوانە پۆلێن کراون تەبان جۆری ئەو ڕووەکانە کە هەندێکیشان دەگمەن بوون و لە دوای ئەو لێکۆڵینانەوە زیاد کراون بۆ زانست کە ئەمە لە ڕاستیا دۆزینەوەیەکی نوێ و دەگمەنە. بۆ ئەوان کار ئەکەن لەسەرەوەی کە بە تەواوی ئەو شاخەیە تەخت بکرێت و لە ڕاستیا وەک ئاماژەشم پێکرد تەنها ئەو شاخانە نییە بەڵکو ناوچەکانی تریشە. و دیارە تێگەیشتنێکیش هەیە لەلایەن هەندێک خەڵکەوە بەبێ تێگەیشتنی فکری ژینگەیی، بەبێ تێگەیشتن لە کاروباری ژینگەپارێزی، بەبێ تێگەیشتن لە حەقیقەتی کاری بزوتنەوەی ژینگەپارێزی لە باشوری کوردستان کە چۆن کارەکەن، کە ئایا ئەمە بەس تەنها بۆ ئەم چالاکوانە ژینگەیانە یاخود ئەم ڕێکخراوە ژینگەیانە تەنها گۆیژە بەهەند وەرەگرن و ناوچەکانی دیکە، شاخەکانی دیکە، ئەو دەستدرێژیانەی کە دەوڵەتی تورکیا و ئێران ئەیکاتە سەر سەر خاکی کوردستان و باشووری کوردستان، ئەمانە فەرامۆش ئەکرێ. لە ڕاستیا پێش هەموو شتێک ئێمە مانەمان فەرامۆش نەکردووە. یەکەم ڕێکخراو بووین لەگەڵ کۆمەڵێک ڕێکخراوی تری ژینگەییا کە ئێمە دژ بە دەستدرێژی و پێشێلکاریە ژینگەیەکان، بڕینەوەی دارستانەکان، چالاکیمان لە سەوەڵەکەی شاری سلێمانی ئەنجامدا و دەنگی ناڕەزایەتیمان لەوێ بەرز کردەوە. و بە دەیان و سەدان خەڵک بەشداریان لە چالاکیەکە کرد و تەنانەت ئاسایش ڕێگریان لێکردین بۆیە ڕووی چالاکیەکەمان بەرەو ئەمنە سوورەکە گۆڕی و بەردەوام بووین لە ئاراستەکردنی ئەو ڕاپۆرتانە بۆ ڕێکخراوەکان پێشتریش ئاماژەم پێکرد و زۆر خاڵی دیکەش بەڵام خاڵێکێک ئێمە بیرمان نەچێت لە تەواوی دنیاشا بەم جۆرەیە دوو بەرە هەیە لە دنیا لە ناو هەر چوارچێوەی هەر دەوڵەتێکا بەرەیەک هەیە دژە دەسەڵاتە و بەرەیەکیش هەیە سەر بە دەسەڵاتە. تۆ لێرە کاتێک ئەم ڕەخنانە لە گۆیژە بپارێزە ئەگریت، ئایا تۆ لە بەرەی دەسەڵاتیت یاخود تۆ لە بەرەی گۆیژە بپارێزە و شاخ و ژینگە و چیاکانی کوردستانیت؟ ئەگەر لەم بەرەیت ئەکرێ کەم و کورتی هەبێ بۆیە و ئەشکرێ ڕەخنە بگرین و ئەشکرێ لەم چوارچێوەیەدا خۆمان ڕێک بخەین و خۆمان ئاراستە بکەین و خۆمان پەروەردە بکەین بۆ ئەوەی کە بتوانین باشترین کار بکەین بۆ پارێزگاری کردن یان بۆ ڕێگری کردن لەو دەستدرێژیانەی کە هەیە بەس نەک بەو شێوازەی کە ئەگەر تۆ داکۆکی لە فڵان چیای کوردستان ناکەیت، ئەوا قەیچیەکە با سەرۆکی فڵان حزب دەیان شۆفڵ بنێرێتە ئەو شاخە و هەناوی ئەو شاخە بێنێتە دەرەوە. لە ڕاستیا ئەمە تێنەگەیشتنە لە لە فکر و بیر و باوەڕی ژینگە پارێزی و کاری ژینگەیی. و ئێمە بیرمان نەچێ ژینگە تا ئێستە نەبووە بە ڕۆژەڤ، وەکوو پرسێکی ڕۆژ تەماشا نەکراوە و تاوەکوو ئێستە وەکوو بیر و باوەڕ ژینگە وەرنەگیراوە. ئەوەی کە هەیە لە ڕاستیا تەنها هەندێک چالاکین کە ئەنجام ئەدرێت لە هەندێک بۆنە و بۆ هەندێک ڕێکخراویش بە هەمان شێوەیە. و ئەمەش لە هەمان بە هەمان شێوە ڕەنگدانەوەی لە لەسەر کار و خەباتی بزوتنەوەی ژینگەپارێزی لە باشوری کوردستان لە کاری پسپۆڕەکانی ژینگە چالاکوانەکان و ڕێکخراوەکانیشا دروست کردەوە ئێمە ڕەخنەی ئەم باب ئەم پرسەشەکەین بەڵام لە هەمان کات ئێمە دەبێت لەم دۆخە تێبگەین لەم حەقیقەتە تێبگەین و هەتاوەکو لەم حەقیقەتە تێنەگەین و لە توانا و قوت و هێزی ڕێکخراوەکان و چالاکوانەکان و بزوتنەوەی ژینگەپارێزی تێنەگەین و نەزانین خەلەل و کێشەکانیان لە کوێیە لە ڕاستیا نابێت ئێمە ڕاستەوخۆ بێین بەوەی کە بکەوینە ڕەخنەگرتن و بکەوینە ئەوەی کە لە social media و نەک ئەسڵەن ڕەخنەگرتن لە ڕاستیا لە دەرەوەی ڕەخنە لە دەرەوەی یعنی چێتە چوارچێوەی دژایەتیەوە بۆ چالاکیە چونکە من وەک ئاماژەم پێکرد یانەوەیە تۆ لە بەرەی دەسەڵاتی یانەوەی لە بەرەی خەڵکی ئەگەر لە بەرەی خەڵکی وەرە ئیزافەیەک بکە بۆ کارانی کە کراوە ئەگەریش لە بەرەی خەڵک نیت ئەوە تەواوی ئەو قسانی تۆ چێتە خزمەتی دەسەڵاتەوە وەر دەسەڵاتیش سوودی لێ بینێتەوە. لەبەر ئەو بابەتەیە کە پێویستە کات ئێمە تێبگەین لەم کارانە ئەگەر تێنەگەین ئەوە خراپە. کەواتە هەڵبەت کە وەک بەڕێزت ئاماژەت پێکرد هێرشێکی زۆر لەسەر ژینگە هەیە. بۆ پارێزگاریکردن لە ژینگە و بە تایبەت باس لە ژینگەی کوردستان بکەین پێویستە کە چۆن بزوتنەوەی ژینگەی بونیاد بنین. ئەمە پرسیارێکی زۆر زۆر گرنگە لە ڕاستیا یعنی کە ئێمە ئەڵێین بزوتنەوەی ژینگەیی بزوتنەوەی ژینگەیی لە کێ پێک دێت لە ڕێکخراوەکان پێک دێت ڕێکخراوە ژینگەکان و پسپۆڕەکان و چالاکوانەکان و ئەو خەڵکانی کە خۆیان بە خاوەن ینی خۆیان بە دڵسۆزی ژینگە و خاوەندارەتی لە ژینگەکەن لەم خەڵکانە پێک دێت. و لێرە ئەوەی کە گرنگە گرنگترین خاڵێکەوەی بیکەن بزوتنەوەی ژینگە پارێزی نەک تەنها لەسەر ئاستی باشووری کوردستان لەسەر ئاستی هەر چوار پارچەی کوردستان پێویستیان بە فیکری ژینگەپارێزییە، فکر و فەلسەفەی ژینگەپارێزی هەیە. و ئێمە ینی وەکو کورد ڕێبەر ئاپۆمان هەیە کە ئەتوانین ینی بەداخەوە خەڵک تاوەکو ئێستا وەکو سەرۆکی پارتێک ناسیوێتی بەڵام ئەو فەیلەسوفی ژینگەیە و بیرمەندی ژینگەیە و دەکرێت بزوتنەوەی ژینگەپارێزی تێز و فکرەکانی ئەو بخوێنێتەوە و بتوانێت سوودی لێ ببینێت بۆ ئەو قەیرانەی کە ئەمڕۆ بزوتنەوە ژینگەیەکان و ڕێکخراوە ژینگەیەکانی تێکەوتووە وەکو دەرچەیەک بۆ دەربازبوون لەو دۆخە بیبینێتەوە کە ئەمە یەکێکە لە خاڵە هەرە گرنگەکان و هەروەها مورای بوکچین وەکو فەیلەسوفێک و ئەکرێت چەندین فەیلەسوفی دیکەش هەبن کە من ئێستا ناوەکانیانم بە تەواوی لە بیر نەبێ واتە ئەو فکر و فەلسەفە ژینگەپارێزی کە لە جیهانا هەیە ئەکرێت سوودی لێ ببینرێت بۆ دەربازبوون لەو قەیرانەی کە هەیە کە تا ئێستا بزوتنەوەی ژینگەپارێزی نەیتوانیوە لەم لایەنەوە سوودی پێویستی لێ ببینێ بە تایبەت لە باشووری کوردستان ئەمە یەکێکە لە خاڵە هەرە گرنگەکان. و لەوە گرنگتر ئەوەیە کە ئەمەش هەر لە چوارچێوەی بابەتی پەروەردە و خۆ ڕێکخستن و خۆ ئاراستەکردنایە بۆ بزوتنەوەکە کە لە ڕاستیا لەم لایەنەوە ئێمە کەمتەرخەمی هەیە یاخود کاری پێویستی بۆ نەکراوە پێویستە کاری بۆ بکرێت. و یەکێکی تر لە کارە هەرە گرنگەکان ڕۆڵی میدیاکانە میدیاکان ڕۆڵی گەورە ئەبینن و پێویستە ئەو ڕۆڵەی خۆیان بخەنە گەڕ بۆ دروستکردنی بەرنامەی ژینگەیی و پەروەردەکردنی ڕۆژنامەنووسی ژینگەیی و هەواڵی ژینگەیی و زۆر بابەتی دیکەی ژینگەیی بۆ ئەوەی کە ئەم هۆشیاری بچێتە ناو هەموو خێزانەکانەوە ناو هەموو ماڵەکانەوە و لە هەمان کاتا ژینگە بێ بکرێ بە پرۆگرامێک لە ناو ناوەندەکانی خوێندنەوە ئێمە کاری بۆکەین. و ئەوەی کە گرنگە ئیدارەدانی ژینگەیی لە باشووری کوردستان و سیاسەتی ژینگەیی لە ڕاستیا نییە نەک تەنها لە ینی ئەو دەسەڵاتە کوردی کە هەمانە بەڵکم لە چوارچێوەی دەوڵەتی عێراقیشا بە هەمان شێوە ئیدارەدانە نییە ینی دیبینین بۆ نمەسەن لەو بودجەی کە دانراوە بۆ هەموو کایە و سێکتەرەکان بۆ ژینگە ئەسڵەن کەمترین پارە دانراوە یان ئەتوانین بڵێ هەریچی بۆ دانەنراوە لە ڕاستیە ئەمەش چی پیشانەیە بێباکی بەرامبەر بە ژینگە پیشانەدا لە کاتێک ئەمە بیرمان نەچێت کە عێراق لە بەردەم گۆڕانکاری گەورەی کەش و هەوایە و بەپێی ئەو ڕاپۆرت و دەرەنجام بەپێی ئەو ڕاپۆرت و هەڵسەنگانانەی کە کراوە عێراق تەنها وڵاتیشە کە بۆ خۆی هیچ شتێکی پێ ناکرێت. واتە ئێمە لەگەڵ ئەوەی کە لە بەرامبەر ئەم هەموو مەترسیەین، لە بەرامبەر ئەو هەموو بۆردومان و هێرشە یەک لە دوای یەکانەی، لە هەمان کاتیشا لە ناوخۆی خۆمانا ئیدارەدانمان خراپە و نەمانتوانیوە کاری گەورە و جدی بۆ پرسی ژینگە بکەین. بە گشتی ئەتوانم بڵێم ئەوانەی وەکرێ زۆر پرسی دیکەش هەبێ بەڵام من هەر ئەوەندەم لە بیر بێ لە ئێستا. دەستەکانت خۆش بێت. زۆر سپاس بەڕێز. سەروەر قەرەداغی، بەڕێوەبەری ڕێکخراوی سروشتی کوردستان، چالاکوان و ڕۆژنامەنووسی ژینگەیی. زۆر سپاس کە ئەمڕۆ لەگەڵمانا بووی. سپاس، گفتوگۆیەکی ئەمە چەشن و هەمەڕەنگ بوو. زۆر سپاس بۆ هاتنتان. سپاس بۆ ئێوە و هەمیشە هەبن. ماندوو نەبن. هەر بژین. زۆر سپاس. زۆر سپاس بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەرمان بوون. هەتاوەکو هەفتەی ئایندە و بەرنامەیەکی دیکەی ڕۆنیا، شاد و کامەران بن. هەر شاد.